الله خوي قررت علي بعزيز زانم كاتسان باشو بخير من بو فيديو جنو من عليم كراملاتان بو فيديو جنو ياري جي تي اي في يكسر خو معنى كين بناو فيديو كي او دريا جوشت فيا نا دين يكسر بشينا ناو موزعكي خو معنى وبزانين فيديو كمان باسي شي اقا ينفو طبعا وكو خود ان دزانن لسالي 2013 و ياري جي تي اي هي من 2014 وام كرت الله مشتا ك 6 سال 5 سالي بسراتي باريوا هستا کۆمەڵەشتێکی من نایزانی لەسەر یارێکە و کاتێک شتێکمان پێڵێن وەکو تازە لامانە چنە یارێکە پێشتر هەبوو چەند جار کردوومانە خۆم لە 2014ەوە کردوومە تاکو ئێستا هێشتا هەندێک شتە لێن وەکو تازە لە لامانە لە یارێکە چونکە یارەکە بەو جۆرە گەورە و فراوانە هەمیشە شتی تازە هەیە لە ناو یارێکە تاوان ڤیدیۆم ڕوومان نەمۆدا نە گلیچە ڕێگایەکە بۆ چوونە ژوورەوە بە ناو کتارەکەی جی تی ئەی ڤی طبعا وكو اللين امشتا لوتا ياريقات وهي يعني بو اكس بوكس يصوش اصوش امانيش ابيت ابري من يستا اكس بوكس ومانا من ما وندلنا يعني بلام وكو خوان دالي يستوما امشتا هي من ديوك امشتا مزاني رقاك هي بو ابشتا ناو قتاركو اللي چو مدوشتن ايا تنهاس يقوشا اقي دشتا ناو قتاركو زور رقاك ياسانا بابسين ناو فيديوك باسي قمتونا كريت دوايا ويش الله فون کردنەوەی لەسەر ئێدەی نو خۆمان زیاتر باسی شتەکانتان بۆ ئەکەین پێویستە چی بکە ئێستا من لە PS4 ئەم شتە تاقیەکەمەوە لە ئۆنلاین شوێنێک هەیە قیتارەکە لێ ئێوەستێت ئەمە لەوانەیە پێستە زانبێتان ئەو قیتاری کە بە ناوێرێکی ئاڕۆشەمەندە فەرەگەل لە چەند شوێنێکی هەیە بۆ خۆی لەوێ ئێوەستێت سی چرکەیە و دوایەوە دەکەوێتە ڕێ تر نازان شوێنەکە شوێنێکی نییە خەڵک بتوانێت سەرێکەوێ نازان بۆچی ترین ستیشنە لەوێ ئێوەستێت ترەوە لەسەر ماپەکە ئەگەر ویستان دیاری بکەن چاوەڕێ بگەن تاگۆ قیتارەکە دێ تاوان هەر کاتێک چوومەتە ئەوراەیەک دەخات دوو دەقینە بێت بۆ قیتارەکە هاتوو جا قیتارەکە هەیە چاوەڕێ دەگەی تاگۆ دە لە ئەخیرەکەی وا زۆر جار لە ئەخیرەکەی ئەم شتە هەیە تریا کۆنتەینەرە حاویە و کابینەوە شتان هەیە لە پشتەوە یان ئەو شتەیە بەرمیل و تەنکەر و شتە هەر کامنی بێ فەرقی نییە بۆ تو ئەچی بەڕای من ئەوانەی ئەخیریان یەک دانە بە ئەخیرا بزانم لە کیو هەیە لەوێ بیکە باشترە چونکە ئەوانەی بەردەم تەقیمە کردەوە نەیەکرد ئەچی لەوێ دەست دەنێ بە دوگمەی سێگۆشەکەیە ئەگەر لەسەر پلەیستێشن و ئەگەر ئێکس بۆکسی دوگمەی وایە دەبینی دەسیتە ناویوە هەر ئەوانە بەچتی شتی وام نەزانی بوو پێشتر نازانم ئێوە شتی واتان زانیوە تەمان لەبەرەوی کۆنە دڵنیام لەوانەیە زۆر بەتان بیزانم بەڵام بۆ خۆم تازە بوو سەیر بوو بەلامە لەوانەیە خەڵکێکی زۆریش نەیزانی بۆیە ئەمەم کرد بە ڤیدیۆ شتێک پێشتر زانی بێتمان و کۆن بێ ئەوە ناکەین بەڵام وەکو خۆیان دەڵێن ئەم شتە لە هین نیشە بووە لە ئێکس بۆکس 360 و پلەیستێشن 3 ئەمانە هەبووە بەڵام ئەوە سەیر بوو کاتێک بە ئۆفلاین تاقیمە کردەوە بە فرانکلین هاتم بۆم شوێنە قیتارەکە نەواستە لەم شوێنە چی چاوەڕێمە کرد بۆ چەندێکش لەسەر قیتارەکە ڕۆی متم بەشکم لە شوێنێکی تر بۆستی ئەوە نەواستە جا پرسیارەکە من لەوەیە ئایا ئەمە تەنیا بۆ ئۆنلاینە یان بۆ ئۆفلاینیش دەبێت لەوانەیە چەند مەرحەلە و شتێکی تر ببڕیت بتوانیت لە ئۆفلاینیش بیکەی بۆیە ئەگەر ئێوە بتوانن هەر کەسە لە کانسڵی خۆی تاقی بکاتەوە لە کۆمێنتا بینووسن ئیتر ئەتوانن بەم شێوەیە یارمەتی من بدەن و خەڵکیش کۆمێنتەکان بخوێنێتەوە هەر کەسێک ئینجارە بۆ خۆیان تاقی بکەنەوە بزانمەمە تا لەسەر هی نەبێت ئۆنلاین نەبێت لە ئۆفلاین بێت خۆم زۆر گەڕام ناتوانی بیدۆزمەوە برادەرەکانیشم زۆربەی لەسەر ئێکس بۆکس نەماون بۆیە برادەرێکی وانە بوو پێی بڵێم ئێوە دەتوانن لەم ڤیدیۆی یارمەتی من بدەم جا شتە خۆشەکە لەم گلیچە ئەوەیە بە هیچ جۆری خوێنت لێن ئار پی جیت پێوەنن هایدرات بۆ هێنن قەسف تاکەن لە فاسڵەتیوە لە هەر شوێنێکەوە تاقەت لێ بکەن خوێنت لێ ناڕە ئەوەیە زۆر باشە زۆر خۆشە و شتێکی تریشی ناتوانی لەم هینە دەربچیت لەم قیتارە دەست بنی بە سێگۆشەیە دەرناچێت تەنها بە یەک ڕێگانە بێ ئەوش ئەبێ خۆت بگوژیت تر بزانیاری دەرەت یا خۆتە گوژیت ئەمریت سپاون دەکاتەوە لە دەرەوە سپاون دەکاتەوە و خۆشەکەی هەیە بە دوو ڕێگا دەتوانی سەیری ئەم هینە بکەیت لە ناوە ئەو کابرا دانیشتووە هەڵسە هەدە پاوەڵاشی ئەوە چیە گا لە ناوە تاوان بیکەی بە فێرس پێرزن کامێرگە بوویتە بەرچاوی برادەرەکەت پیشانی نادا چونکە لە ناو قیتارەیە فێرس پێرزن نییە جا بۆیە بە دوو ڕێگاتوانین بۆ نوونە ئێستا من برادەرەکەم چووە ناوە هەر برادەرێک بووها لەگەڵمان یاری کرد بستم سەیری بکەم
خودان دەزانن سنایپەرەکە بەعزێکی دەستکاریەکەی لە ناو لۆریەکەدا دەتوانانی هینی بۆ دابنی سکۆپێکی بۆ دانی سێرماڵە کەسەکان ئەبینێت لە ناو سارە شتاگانە دیارییەکە بۆت. چرکە ئەوەن تاقی کردەوە دەمبینی کابراگە لە ناو سارگەیە دانیشتوە. بەڵام خۆشەکە لەو کاتێککە دانیشت بوو بەعکسەوە دانیشت بوو. یانی زۆر سێرەێسا کاتی ئێمە دەچینە ناو سارەوە ڕاست دەوستین بەڵام من بەعکسەوەەوە سپانەڵا نازان بوو خۆیان بەغەڵە دەمستیان دروستکردە نازان بۆچی بە خیتاریش خۆتان دەزانە گەر ناوێتان بینی بێت لە ڕاست و فیلم و شتە و یا خۆتان چی بێتان لە وڵاتیتر سەر قیتارەکە کەوت بێتن خۆی بەرامبەرە هەیە بەرامبەش عینەکە دانشێ ئەو قیتارێک ئەڕۆ هەیە ئەکسی دانشێ لە ناوە بەو زۆرەیە. ڕێگایکی تریشە بوو ئەو سەیری خۆمم پێی کرد بەرنمەگەی نای ڕۆکساری دیتۆرە ئەمە خۆی لە جیتی هەیە لە ئۆفلاینەوە دەچتە سەر ئەخیر بەش ستارتەکەی دۆخیر بەش ئەمەتە بۆکرێتەوە وانەی وستیان چۆن بە کامیرە بەها هەر لایەکمانەوەی فیلم و دروست بکەین ئەوە بم بەرنمەیە کرێت دەستە ناوەوە من تاقیم کردەوە کە چوومە ناو کامیرەکەەوە چوم سەیرەکەم ناوی قیتارەکەی چیتیان نییە تەنها کابراگە من بینی دانیشتووە بەڵام باشەکە و برادەرەکەی خۆم ڕاست دانیشت بوو وەک ئەوەگاوە عکسەوە دانانیشت بوو بەڵام یەک شتی سەیری بوو دەستی گرت بوو دەستێکی بەرز بەگردوو وەک بڵێ سوکانی پێه نازانم دەستی گرێت پێ ئەو دەستی گرە بۆی نەکەوێت لە ناو قیتارەکە چونکە قیتارەکە ئەم لاو لا زۆرەکە لەوەیە دڵنیان نیم. جاجە ماتسا لە رشتێک هەیە من کە تاقیم کردو بۆ چەند کەسێکم شتیان نەزانی وەک برادەر و ئەوانەی بەیەکەوە یاریەکەین جا بۆ یاڵێم ئەگەر تۆ ئەم وەکو ئەوانە شتت نەزانیوە ئەوە لایکی ڤیددیوەکە بکە بۆ ئەگەریش پێشتر زانی و تەو تاقیید کردوێتەوە ئەوە دیسلایکی ڤیددیوەکە بگە بۆی بزانم خەڵکی زۆرە مەزانی یانە چکە گلیچی پارەکەمان بڵاو کردەوە خەڵکێکی زۆرە زانی زۆر خەڵک لە کۆمە دانووسیان نەشتانەما ساڵێگەێمەیەکەینەوە هەبووێوت ماوەیەکی زۆرەیەکەین ئەمەوێ مشە بزانم بە لایک و دیسلایکەکانە بەلام واسایە دیسلایکی ڤیددیوەکە بگەیت چونگە یوتوبەری تازنی مانە وسانە بەلامان واساییەوێت ئەگەر دیسلایکێکی زۆریشی بۆ پێو لە لایکەکان زیاتر بێ ئەوە تابیان ڤیددیو بەڵام من خۆمە شتم نەزانی بم زانایە پێشتر ئەپلۆدم کرد بوو بۆیە پێمە بڵوانەی خەڵکێکی زۆریش نەیزانیم بۆیان ڤیددیوێمان بڵاو کردەوە و لێرە بە کۆتایی بە ڤیددیوەکە بێرین تا گۆیرە بێ ڤیددیوەکە درێژ نەبێتەوە ئەگەر نوێی لە کەناڵەکە سبسکرایبی کەناڵەکە بکە و زەنگۆڵەکەش ئۆن بکە تا دیدی داهاتوو خواتان لەگەڵ.